ناوم سوحبەت چایخان عەزیزە، لە ساڵی 88ەو کە برایگم لێرە ئیشە کرد، ئیتر منیش هەر هاتم بۆ لای تەماشای دەستێ کردم، ئیتر دوای فەترەی خۆمیش فێر بووم، ئیتر وردە وردە ئیتر من ئەو دوکانەمە گردە و دوکانە بچکەڵە، ئیتر ئیشم کرد هەتا تەقریبەن بە لە 2 ساڵ. دوای 2 ساڵ ئەم دوکانەمیشە گرت بۆ ئاریان، ئیتر ئەویش ها لەگەڵما، خۆمیش هەردمان هەر ئیشە ئەکەین. ئەمە سێ پێ ژێن سێ قولی سێ پایە، یانی سێ پایەی ساڵ 88 ئەوسا شەریکەی مۆنایە. ئەمە ئەوسا لە بەغا دروستە کری، عێراقیە خۆی بەس فافۆنە. ئیسە کەم لێ هەیە، ئەوە چەندانەی مەسەلەن بووە هاوردمە. ئەوسا یعنی بەلە مەسەلەن لە با بێژین لە ساڵ 2000ەکان بەرەو خوار بەرەو نەوەتەکان، ئەوسا سۆپەی ئەشتار بوو و سۆپەی یابانی بوو، سانیۆ و فۆجیکا بوو. ئیسە لەو بابەتە لەوانەمانە شەکری تا و زائیدەن سەماوەر و چرا و لاڵە و لەمپە و ئەوانە بوو جاران. ئیسە ئەوانە ئەو بابەتانە نەماوە، بەس تەنها ئیسە سۆپەی مۆدێل تازە هات، وەکو تۆربۆ، وەکو کیرۆنا، وەکو کیرۆنەی 29 یابانی. ئیتر ئەمانە ئەم سۆپەی تازە هاتووە، وەکو تۆربۆ خڕەگان، ئەمە مۆدێل تازە، ئەو مۆدێلی کۆنە نەما، بەس ئیسە مۆدێل تازە هاتێ. ئیتر ئیسە حالیەن ئیش لەمە ئەکەین، سەماوەریش کەمەوە بۆ نەما، وەکو جاران چرا نەما. ئەم پەرەمێدە این ساڵ نەوەتە، ئەوە وە نەوت ئیشەکە، بەڵام من ئیسە کردمەسە غاز، ئیسە وە غازیشی پێکەم. طبیعەت ئینسان خۆ دەزانین ئەم پەنج پەنجە یەکی نییە، ئەنوا بەشەریەت خوا دروستی کردێ وایە. ئینسان وا هەیە مەسەڵەن طبیعەتی خۆشە و ئینسانیش هەیە و معاملەیە ئەنوا شکڵە، یعنی هیچ کێشەمان نییە لەگەڵ خەڵکە. ئەرەوەڵا ئەگەر مەسەڵەن کابرایەکیش بێ، ئەیتر وە گورەی ئەقڵ خۆی ئەدەینە پێ، ئەیتر ئیشی تر نییە. خۆ دەزانی ئیسەیشە هیچ ئیشی نییە. ئێستا گەنجەم وڵاتە تۆ تەماسای کە بزان ئیش نییە، یا مەسەڵەن عەرەبانەیە یان بەقاڵیەکە، ئیتر هەرەوە ئیشەکە یا سایەقیەکە. ئیمە خۆ دەزانیت هیچ کۆمپانیای نییە، مەسەڵەن کۆمپانیای بێژی منەوە 1000 نەفرە ناوی ئیشەکە، هیچ کۆمپانیەک هەیە مەسەڵەن فەقیر و فەقراوە ناویش بکە؟ نییە. تۆ تەنها مەجبورە وەسەر دەست خۆت فێر علمی بیت، فێر بیت خۆت معیشەت بکەیت. ئەیە بژی و مەمرە. ئێمە ئەگەر ئەمیشە نەکەین چی ئیشی بکەین؟ هەر مەجبورە ئەمە بکەین. ئەگەر بەس پارەی مەتەڵەن معیشەت خۆمان دەربکەین لەوە باشترە کە دانیشتنە ماڵ. ئەگەر دانیشتنە ماڵ هەر سفرین، وایە وان نییە؟ ئیمە لێرە ئیشەکەین تەقەتەقی تر حەسەب خوایە کە ڕزق دا ئەیدا و نەیدایش خو دەسڵات نییە.